لە پێغەمبەرەوە فێر دەبین ئەگەر بە ڕێی پێغەمبەردا بڕۆین سەلات و سەلامی خوای لەسەر بێ ملکەچی و گەردەنکەچی بۆ هیچ کەسێک نییە غەیری خوا و هیچ ڕێبازێکی کەس بە ڕاست و بە حەق نازانین غەیری ڕێبازی پێغەمبەری پێشەوە سەلات و سەلامی خوای گەورە لەسەر بێ و بەڕاستی بمانێ گۆڕانکاری بکەین و بمانەوێ چاکسازی بکەین بمانێ کۆمەڵگا بگۆڕین بمانێ خەڵک بگۆڕین بەخوا دەبێ پێشی بۆ خۆمان باش باش و دوای پێغەمبەری کەوین صلی الله علیه لەسەر بێ بەکردەوە بە هەڵوێست هەنگاو بە هەنگاو بەڵام لە گرنگ و لە گەورەوە دەستی پێ بکەن ئەمە ئەو نمونە سادانە دێنمەوە بۆی کە ئەوانەی پێش ئێمە چۆن پەیڕەویان لە ڕێبازی پێغەمبەر کردووە سەڵات سەمی خوای لەسەر بێ هەر بەڕاستی بە ناو و بە شکل و بە سوورەت نەبووە بە کردەوە بە ناوەڕۆکی سەبان پێغەمبەریان وا خۆش ویستوە سەڵات سەمی خوای لەسەر بێ حتا ئیمام عومەر دەفەرمێ پێغەمبەر فەرمووی ئیمانتان نابێ هەتا ئەمنتان لە خۆتان لە دایکتان لە باوکتان لە هەموو کەس خۆشتر نەوێ ئیمامی عومەر گوتی ئەی پێغەمبەری خوا وەڵاهی من ئەتوم لە لە باوکم لە دایکم لە منداڵم لە خێزام لە هەمان خۆشت دێ بەس لە خۆم نا فەرمی وەڵاهی عومەر ئیمانت تەواو نابێ هەتا ئەم لە خۆش خۆش نەبێ فەرمی ئەی پێغەمبەری خوا ئێستا ئەتوو لە خۆشم خۆشت دەوێ کاکە وەڵاهی ئەوانە ئەو پیاوە گەورە بەم شێوە دروست بوو.